روخاندنی ڕژێمی باز هەماهەنگی و هاوکاری تەواو لە نێوان هێزەکانی هاوپەیمانان و هێزی پێشمەرگەی کوردستان هەبوو بۆ بەڕێوەبردنی پرۆسە سەربازیەکان. بۆیە ڕزگارکردنی شاری کەرکووک و ناوچە دابڕێنراوەکانی دیکەی کوردستان بە هێزەکانی پێشمەرگا ڕاستپێدا و لەو چارچێوەیەشدا پێشمەرگە تەواوی ناوچەکانی لە هێزەکانی ڕژێمی باسی لە ناوچوو پاکردەوە و هێزی خۆی لە شوێنەکانیان جێگیر کرد و ئێستاش دوای تێپەڕبوونی 11 ساڵ بەسەر ئەو مێژووەدا کورانی پێشمەرگەی کوردستان پەیمانی پاراستنی سنوور و ناوچەکانی باشووری کوردستان بەگیان و خوێنی خۆیان دووپات دەکەنەوە. لا نوی نیسانی سالی 2003 لا چوارچوی پروسی ئازادی عراق بروخانی پیکری صدام لگورپانی فردوس لبغدای پایتخت عراق کۆتایی بە دیکتاتوریت و دیان سالی ظلم و ستمی بحثی گۆر بەگۆر هات. رولی سرچی روخانی دیکتاتوریت دەگەڕێتە و بۆ هێزی هاوپەیمانان بە سەرۆکایەتی ئەمریکا و لباکوری عراقی شو هێزی پێشمەرگەی کوردستان کە دیان سال روبروی داگیرکاری بحث ببووە رولی کاریگەر و بەرچاوی هەبووە لەو پرۆسەیە بە تایبەت لە ڕزگارکردنی کەرکووک و سەرجەم ئەو شار و شارۆچکانی دەکەونە سنووری باشووری کوردستانەوە. دوای 11 ساڵ هێزی پێشمەرگەی کوردستان بەردەوامن لە پاراستنی سنوور و بەرگریکردن لە خاک و گەل. ئەمە وەکو پێشمەرگە لەم ناوچەیە دیار ئەم ناوچەیە ناوچەیەکی گەرمە لە ڕووی ئیرهابەوە و چەندین نەتەوەی تیا ئەژی وەکو کورد، عەرەب، تورکمان، عەرەبی شیعە و سوننەش. ئێمە وەکو پێشمەرگە توانیومانە ئەو باڵانسە بپارێزنین و توانیومانە هەموو ڕێز لە هەموو نەتەوەکان بگرین و توانیومانە ئیرهاب لەم ناوچەیە تا ڕادەیەکی زۆر لە چاو هێزەکانی تری سوپای عێراق و کۆنترۆڵ بکەین. ئێمە کاتی خۆی لە سوپای عێراق لە قاتعی حەمرین بووین، لە دووس بۆ حەمرین. ئێستەشی پێوە ئەو جەماوەرەی لەو ناوچەی سلێمان بەگ و ئامرلی و دێیەکانی مەفتول و ئەو ناوەیە ئەژین تەمەنا ئەکەن کە ئێمە بگەڕێنەوە ئەو ناوچەیە بۆ پاراستنی سەر و ماڵیان. زۆر زۆر تامەزرۆ ئێمە هێزی ئێمە چونکە هێزێ بووە لە ئەنهای ئەو واجبانەیە توانیوێتی بە حورمەتەوە واجبەکانی خۆشی جێبەجێ بکا و سەیتەرەش بکا بەسەر ئیرهابە. ئەو پێشمەرگانە کە ئێوە دامبینن لێرە لەسەر ئەو چیانە ڕاوەستاون هەمیشە بۆ بەرگریکردن، بۆ دیفاعکردن هەم لە خاکی پیرۆزی کوردستان وەک هەم لە هەم شاری کەرکووکی خۆشەویست و ناوچەکەی و دەوروبەرەکەی. پێشمەرگەی جان لە سەردەستەکانی کوردستان قارەمانانە شەرەفی پاراستنی خاک و گەلیان پێسپێردا و لە سەنگەرەکانی بەرگریەوە جەخت لەسەر ئەوە دەکەنەوە تا دوادڵۆپی خوێنیان ڕووبەڕووی دوژمنان و نیاران دەبنە و هەرگیز ڕێبازی پڕشانازی سەرۆک مامجەلال بەرنادەن. ئێستا هێزەکانی ئێمە لەو سنوورانە لە سلێمانبەگ لە دووسخورمات و لەو هەموو سەرشاخانەی کەلی هەنزیری ئەوانە لە هەموو هێزەکانی ئێمەی لێیە. گە وەکو سەردەمی شاخ ئێمە هەر پێشمەرگەی شاخین و هەر پێشمەرگەی بەڕێز مامجەلالین و هەر پێشمەرگەی کوردین و هەموو کاتێک لێرە وەکو هێزەکانی ژێنی چوانی کوردستان لە بەرگریدا بووین بۆ پاراستنی خاک و وڵات و نیشتیمانەکەمان وەکو لە مافی هیچ کەسێک مازەبت نەکردووە وەکو هێزەکانی ژێنی چوانی کوردستان و هەم مێژوو شایەدە کە یەکێتی هەموو کاتێک لە ئەرکەکانی خۆی تەسیری نەکردووە. ئێستاش لە هەموو کات ئێمە ئامادەین بۆ هەرچی ئەرکێک واجبیمان بسپێرن. دوای 11 ساڵ لە نەمانی دیکتاتۆریەت و لە ناوچوونی بەعسی داگیرکەری گۆڕبەگۆڕ مەترسی و پلانی دوژمنکاریانە بۆ سەرگەلی کوردستان کۆتایی نەهاتووە و کوڕە ئازاکانی کوردستانیش لەوپەڕی ئامادەباشیدان بۆ ڕووبەڕووبوونەوەی دوژمنانی گەل و بەرگریکردن لە خاک و ئاڵای پیرۆزی کوردستان. لا قەزای خورماتووەوە هاوکار مستەفا، کەناڵی یاسمانی کەرکووک. کاروانی ئاوەدانی و خزمەتگوزاری ئیدارەکە